دروشمەکانی یەکێتی لە کوێوە بۆ کوێ؟ لە ئامانجی باڵای نیشتیمانیەوە بۆ گروپێکی سەرانەسێن و تیرۆر و تۆقاندن. کاتێک پارتێکی سیاسی لە پێناو سەرپێخستنی گوتاری پاوانخوازی و چاکبڕیاری، پەنا دەباتە بەر تیرۆر و تۆقاندن، ئیدی ئەو پارتە لە چوارچێوەی پارتی سیاسی و کاری ڕێکخراوەی سیاسیدا نابینرێت. چیتر وەک کۆڵەکەی ئاواتە نیشتیمانییەکان هاوڵاتیان خەونی خۆیانی پێوە هەڵناواسن، چیتر نابێتە جێگای ئومێدی کادر و لایەنگرانی. تیرۆر و تۆقاندن ڕەنگە بە کاتیی بتوانێت سەرکەوتووت بکات، بەڵام هەرگیز حیزب و دەوڵەت و شار بە تیرۆر و تۆقاندن ئیدارە نادرێت. تیرۆر و تۆقاندن ڕەنگە بە کاتیی هەستیەوەت پێ ببەخشێت کە براوەی، بەڵام هەرگیز بنەما و دووربینییەکی درێژخایەن نین بۆ بەڕێوەبردنی شار و حیزب. دەکرێت بەرمەبنای تیرۆر و تۆقاندن لە کۆنگرەیەکی کارتۆنیدا ببیت بە ڕێکخەری حیزب، بەڵام هەرگیز لە دڵ و دەروونی کادرانی یەکێتی و لە مێژووی حیزبەکە ئەم تۆقاندنە ناتکاتە سەرکردە و ڕابەر. ئەم حیزبە ئێستا هێندە لە پەیڕەو و بەرنامە و بنەماکانی دوورکەوتۆتەوە، هێندە تووشی بەدگۆڕان بووە کە هیچ کادرێکی ڕاستەقینە و ڕەسەن نایناسێتەوە. بنەماکانی مافی چارەی خۆنووسین، فیدراڵی، ئازادی و سەربەستی بۆ کورد، ئەو بنەما گرنگ و مۆدێرن و بەهادارانە بوو کە یەکێتی بۆ دروست بوو، بەڵام لە ئێستادا گۆڕاوە بۆ سیاسەتی تیرۆر و تۆقاندن، گۆڕاوە بۆ سیاسەتی هەڕەشە و کوشتنی کادیران، گۆڕاوە بۆ سیاسەتی دەست بادان، تا پڕ بە گەرووت هاوار نەکەیت و نەڵێیت بەڵێ سەرۆک لەگەڵ تۆم، دەستت بەرنادات. کاتێک ئەو بانگەشانەی لە پێناویدا دروست بوویت دەگۆڕێت بۆ سەرکوتکردن بە هێز، ئەوا جێی پێی تۆ لە کاری سیاسەت و حوکمڕانیدا لەق دەبێت، دەبێتە وێنەیەکی نابوور لە چاوی ناوخۆ و دنیای دەرەوەشدا، حیزبێک کە بە ڕاست و چەپ کادرە دڵسۆزەکانی بکوژێت، تیرۆریان بکات، وەلایان بنێت، لە ڕاستیدا حیزبە یان گروپی سەرانەسێن و تیرۆر و تۆقاندن. یەکێتی ئەو کاتەی دەستی کرد بە یەکلاکردنەوەی ململانێکان لە ڕێگای هێزە ئەمنییەکانەوە، نەخشەی داهاتووی خۆی کێشا بەوەی کە دەبێتە حیزبێکی تاک بڕیار، لە دواجاریش کۆنگرەی پێنج کردی بەو حیزبەی کە هیچ خەباتگێڕ و ئەندام و لایەنگرێک ئاواتی پێنەدەخواست.